گەنجێک دەڵێ باوکم وەفاتی کرد ڕەحمەتی خوای لێبێت. باوکم هاتە خەوم تەماشام کرد لەگەڵ کۆمەڵێک مناڵی دراوسێمانەیە. هەندێک دراوسێمانە بوون مناڵ هەتیو. باوکم لەگەڵ ئەو منداڵانەدا بوو لە خەومدا. مناڵەکان ئاوی ساردیان دەهێنا دەیان کرد بەسەری باوکمە. باوکیشم لە خۆشیە پێ ئەکەنی ئەوەندە دڵی خۆش بوو لەگەڵ مناڵەکان بوو یاری دەکرد. کۆمەڵێ مناڵی هەتیو. ئەڵێ بەلامە زۆر سەیر بوو، باوکم زۆر دڵخۆش بوو، هەر پێ ئەکەنی. مناڵەکانیش دەناسم هەتیون. دوایەوە خەبەرم بۆ هاتم لای مامۆستایەک پرسیارم لێ کرد، وەڵی باوکم ئاوها بینی و لەگەڵ کۆمەڵە مناڵێکی هەتیوە لە خەومدا. وتی بڕۆ بزانە نهێنی نێوان ئەم مناڵانە باوکت چییە؟ نهێنێکە چییە؟ بیدۆزەرەوە. چوون بۆ ماڵەکە پرسیارم کرد، ئێوە باوکی من دەناسن؟ فڵان کەس وتیان بەڵێ. وتی پێم خۆشە بزانم لە نێوان من و باوک ئێوە باوکمان چی شتێک هەبووە، حەزەکەم بزانم. چونکە باوکم بەم شێوەیە بینی لەگەڵ ئێوە یاری ئەکرد و ئاوتان ئەکرد بەسەریا ئاوی سارد، ئەویش زۆر دڵخۆش بوو، پێ ئەکەنی لە خۆشیە. نهێنی نێوان باوکم و ئێوە چییە؟ مناڵەکان لەگەڵ دایکە کە بێوەژنە وتیان وەڵاهی باوکت هەموو مانگی کرێ خانۆکەی بۆمانەدا، بەڵام کەس نەیزانی. ئەی با کەس نەزانێ. 8,000 نارەبەخشی پۆز لێدا. ڕسم بگرن، علاگەیەکم پێ ڕسم بگرن، کیسەی برنج پێ ڕسم بگرن، ئەوە نا. مناڵەکانی نەیانزانیوە ئەم پیاوە بە ڕێزە ڕەحمەتی خوای لێبێ هەموو مانگی کرێ خانۆکەیان بۆ دات. دەی کاکە ئێوە زەکاتان هەیە؟ کۆمەڵە ماڵێکی فەقیرەیە داماون زەکاتەکەتان مەدەن بە نەفەرێک. من قەت لەگەڵەوانیم تۆ چی زەکاتی بیدەی بە نەفەرێ. باشە من پرسیارێ بۆ ئێوە دەهێنمەوە. 5 نەفەر 10 نەفەر هەیە، بۆ نمە 10 ماڵ هەیە کرێچین. باشە تۆ ماڵێکیان کە خانوویەکی بۆ بکڕی ڕزگارێکی لە کرێچێتی باشە، دڵی 1 نەفەر خۆشکە یا ئەم 10 نەفەرە بڵێ فڵان کەس حتا ساڵێکی تر ڕەمەزان کرێ خانۆکەتان لەسەر من، کاتە تۆ 10 نەفەر لە کرێچێتی ڕزگار کرد. چونکە ئیتر بێخەمە، خەمی کرێ خانووی نییە. بۆیە لە جیاتی ئەوەی نەفەرێک ڕزگارکەی دڵخۆشکەی چەند نەفەر دڵخۆشکە. بەڵام بۆش ناڵە بشێکی 10,000 بێت. ئێوە نا کابرات سێکی 5 ملیۆنی پێیە چێدا 2 نەفەرێ 2 نەفەر نا، 15 نەفەر 20 نەفەر دڵخۆشکە. با چەند ماڵێک نوقسانێکیان بۆ دەبر بێ، 1 نەفەر دڵخۆش مەکە ئەوە کەشی چاوی ئاوە سەیری تۆ بکە و سەیری خەڵکی بکات. بۆیە ئەوەی کە دەینێری بۆ قیامەتی خۆت ئینشاءالله ناخۆشی و ناڕەحەتی ناو قەبر ناهێڵێ.